سلاوی خوای گەورە تان لێبێ خۆشەویستان. هیچی لۆتەنە ئاسمانیانەی کە تاوەکو ئێستا پڕە لە نهێنی و پڕە لە سەرسوڕمانی تەنێکی نامۆیە کە ناسراوە بە کونەڕەشەکان یان بلاک هۆڵز. تەبعاً پێشتر ئاینشتاین وەکو پاشگەمێشتر لە ڤیدیۆیەکە ئاماژەی پێدەدەم باسی لە تەنێکی ئاوا کردبوو لە تیۆری ڕێژەیی وە لە نێو هاوکێشەکانیدا دەرچوو بوو. ئەو تەنە ئاسمانیە لە دەرەنجامی تەقینەوەی ئەستێرە مەزنەکانەوە دروست دەبێت. ئەو ئەستێرانەی کە بارستاییان لە خۆری ئێمە زۆر زۆر زیاترە. دوای کۆتایی هاتنی تەمەنی و گەورەبوونی قەبارەکەی و پاشان تەقینەوەی دڵەکەی بەسەر یەکتریدا دادەڕمێ و دەپەسترێتەوە و دەبێتە تەنێکی زۆر زۆر بچووک. ئەو تەنە بەرەنگاری هەموو یاساکانی فیزیا دەبێتەوە کە مرۆڤ لە سەر زەوی لەلای باو ئاساییە. هەر هەموو یاساکان دەشچێنێت، تەنانەت فەلەک ناسان و گرد و ناسان دەڵێن کونەڕەشەکان ئەو تەنە ئاسمانیانەن کە مادە لەناو دەبات. ئازیزان، ئێستا کە فەلەک ناسان ژمارەیەکی 1000 زۆریان ئەو تەنە ئاسمانیە دۆزیوەتەوە، دەبا بزانین بەراوردێک بکەین لە نێوان هەندێک لە کونەڕەشەکان لەگەڵ ئەو مادەیە کە تێیدایە، چونکە ئەوەی زانراوە بارستایی یان بڵێن چێشی ئەو تەنە ئاسمانیانە واتە کونەڕەشەکان 1000 زۆر گەورە و تا ئاستی خەیاڵیش دەچێت. لەگەڵم بن پێکەوە سەیری ئەو گرافیکە بکەین و با بزانین کونەڕەشەکان قەبارە و بارستاییان چۆنە. کاتێک ئاینشتاین تیۆری نسبی واتە ڕێژەی ئامادە دەکرد لە نێو هاوکێشەکانی تەنێکی زۆر سەیر و نامۆ دەرکەوت. تەنێکی ئاوا کە دەتوانێت کات بوەستێنێ، خاوەن هێزێکی چێشکردنی بێ سنوورە، ڕەنگە بتوانێت خودی بۆشایی ئاسمانی شتێک بشچێنێ. ئاینشتاین لەلای خۆیەوە باوەڕی نەکرد تەنێکی ئاوا هەبێت لە نێو واکەدا و پێویست بەوە دەکات ئەگەر هەبێت ئەوا میکانیزمێک هەبێت و ڕێگر بێتە دروستبوونی. بەڵام نەخێر، واکە هەندێک جار لە خەیاڵ سەیرتر دەبێت. ئەو تەنەمان دۆزیەوە و ژمارەشیان گەلێک زۆرن. لە ڕووی زانستیەوە هەموو تەنێک دەبێتە کونیڕەش ئەگەر هاتوو بپەسترێتەوە تا بگاتە دوا ئاستی ناسراو بە نیوەتیرەی شواز شیل، خۆر دەبێتە کونێکی ڕەش ئەگەر هات و بەسەر یەکتریدا بپەسترێتەوە و بچوک بکرێتەوە تا دەگاتە قەبارەی شارۆچکەیەک. بەم شێوەیە کە ئێستا لە پێش چاومانە. ئەمە بە نسبەت خۆی، ئەی باشە زەوی؟ بەڵێ، زەویش ئەگەر بپەستێندرێتەوە تا دەگاتە قەبارە دنکە فستقێکی سوودانی، ئەوە ئەویش دەبێتە کونێکی ڕەش. بەڵام لە بۆشای ئاسماندا کونی ڕەشمان گەلێک زۆرە. یەکێ لەوانە ناسراوە بە XTEG 1655 بە قەدەرایی شاری مانهاتنە لە نیویۆرک. بارستاییەکەی دەگاتە 3 تا 4 جار ئەوەندەی بارستایی خۆر. یەکێکە لە بچووکترین کونەڕەشەکان تا ئێستا دۆزرابێتەوە، بەڵام دەتوانێت چەندین هەسارە لەناو بڵێت. ئەم جاریان کونی ڕەشی ناسراو بە M82X1 بە قەدەرایی هەسارێ مەریخ دەبێت و بارستاییەکەی دەگاتە 1000 ئەوەندە جار بارستایی خۆری ئێمە. و یەکێکە لە کونەڕەشە مامناوەندیەکان. بەڵام ئازیزان، بوەستن هێشتا زۆر ماوە. لە M82X1 دوور دەکەوینەوە بە ئاستێکی گەلێک زۆر. دەگەینە قەبارە و ئاستێکی 1000 زۆر مەزن. ئەوەی ئێستا کە دێتە بەرچاومان ئازیزان، کونی ڕەشی سەرووی مەزنی ناسراوە بە کونی ڕەشی ناوجەرگەی هێرشی گەلەستێرەی فینیکس. ئەوەش قەبارەی تەواوی سیستەمی خۆرە بە بەراورد لەگەڵدا. بارستاییەکەی چەندە؟ دەبا سەیر بکەین بزانین ئاستەکە بەکوێ دەگات. سەدان، هەزارها، ملیۆنەها، ملیارەها جار.
گەورەیی بۆ خوای مەزن کە تەنێکی ئاوا سەیر و ناوازەیی لە نێو گەردوندا دروست کردووە. و نەک هەر ئەوە بەڵکو سەدان یان هەزار بەڵکو ملیار نمونەی وامان هەیە. ئازیزان بارستاییەکەی دەگاتە 20 ملیار جار ئەوەندەی بارستایی خۆری ئێمە. بۆ بە تەنهاش نییە بەڵکو چەندین کونی ڕەشی دیکەی سەرووی مەزنمان دۆزیوەتەوە لە نێو گەردوون. ئاشکرا بۆکەوە گەردوون پڕ لە کونە ڕەشەکان و ڕۆلی گرنگ دەگێڕن لە دروستکردنی گەلەستێرەکان و زۆربەی هەلە زۆری گەلەستێرەکان کونیەکی ڕەش لە ناوزەرگەیاندا هەیە. زۆر دوور ناڕوین. بۆ نمونە کونیەکی ڕەش لە ناوزەرگەی خودی گەلەستێری خۆمان ڕێکاچێشان هەیە و بارستاییەکەی گەیشتۆتە نزیکەی 4 ملیۆن جار ئەوەندەی بارستایی خۆر و ناسراوە بە ساجی تاریۆس ئەی. بەبێ بوونی کونە ڕەشەکان ئێمە تەنانەت لەو شوێنەی ئێستامان نەدەبووین.